لە دەهەم ڕۆژی شەڕدا کە بۆتە گەورەترین کارەساتی مرۆڤایەتی لە ئەوروپادا لەوەتای دەیان ساڵ، ڕووسیا و ئۆکرەینیا یەکتریان تۆمەتبار کرد بە دابین نەکردنی ڕێگایەکی بێ گیروگرفت بۆ مەدەنیە هەڵاتووەکان لە هەردوو شاری ڕووبەڕووی بۆمباران بوونەتەوە. شەڕەکەی لەگەڵ داگیرکاری ڕووسیا لە 24 ی مانگی دوودا دەستی پێکرد بۆتە هۆی هەڵاتنی نزیکەی یەک ملیۆن و نیو پەنابەر بەرەو ڕۆژهەڵات بۆ یەکێتی ئەوروپا و دانانی سزا نێودەوڵەتە بێوێنەکان لەسەر مۆسکۆ کە ئاگاهیدا لە هەڵاوسانی جیهانی. وەزارەتی بەرگری ڕووسیا وتی یەکینەکانی ڕێگای مرۆییان لە نزیک هەردوو شاری ماریۆپۆل و ڤۆلنڤاغا کردۆتەوە کە لەلایەن هێزەکانیەوە گەمارۆ دراوە. بەڵام ئەنجومەنی شاری ماریۆپۆل وتی ڕووسیا پابەندی ئاگربەست نابێت و ئەنجومەنەکە داوای لە دانیشتوان کردووە بۆ ژێرزەمینەکان بگەڕێنەوە و چاوەڕوانی زانیاری زیاتر بن دەربارەی چۆڵکردنی شار. ئەنجومەنی خاجی سووری نێودەوڵەتی وتی ئەو وا تێگەیشتووە دەرچوونی کەسانی مەدەنی لە ماریۆپۆل و ڤۆڵنڤاغا ڕۆژی شەممە پێنجی مانگی سێ دەست پێناکات. ئاژانسەکانی فریاکەوتنی مرۆیی لە سەرانسەری وڵاتدا ئاگاهییان دا. سەرۆکی ئەنجومەنی پەنابەران لە نەتەوە یەکگرتووەکان وتی ژمارەی پەنابەران لەوانەیە تا کۆتایی هەفتە بۆ یەک ملیۆن و نیو کەس هەڵکشێت و لە ئێستادا 1.3 ملیۆنە. لە دۆخێکی بەستەڵەک و سەرماوسۆڵەدا ژنان و منداڵان لە خاڵی پشکنینی مێدێکا لە باشووری ڕۆژهەڵاتی پۆڵەندا پەڕینەوە. لە ڕێگایەکی کە پیاوێک هاواری دەکرد بۆ قەرەباڵغییەک دەبێت پیاوان بۆ ئۆکرەینیا بگەڕێنەوە و بجەنگن. ئۆکرەینیا دەڵێت هێزی ڕووسیا هەوڵەکانی چڕ کردۆتەوە بۆ گەمارۆدانی کییڤ و خارکێڤ، دووهەم گەورە شار لە کاتێکدا ئامانجێتی پردێکی زەمین بۆ نیمچە دوورگەی کریمیا دامەزرێنێت. شاری کییڤ ڕووبەڕووی هێرشێکیکە بوویەوە، لە ڕێگادا کاروانێکی زریپۆشی ڕووسیا لە دەرەوەی پایتەخت بۆ چەند ڕۆژێکە وەستاوە، لەگەڵ بیستنی دەنگی تەقینەوە لە ناوەڕاستی شارەکەدا. وەزیری دەرەوەی وڵاتە یەکگرتووەکان ئەنتۆنی بلینکن لە میانەی سەردانی بۆ پۆڵەندا تاووتوێی یارمەتی ئاسایش و مرۆیی لەگەڵ گەورە کاربەدەستانی ئەوێ کردووە. پۆڵەندا پێشوازی لە زۆرینەی زۆری پەنابەرانی ئۆکرەینیا کردووە. هێزەکانی ڕووسیا گەورەترین پێشڕەوییان لە باشوور کردووە، لەم هەفتەیەدا کۆنترۆڵی یەکەم گەورە شاری ئۆکرەینیا خیریسۆنی کردووە.